رمضان تن پیروز به طاعت و عبادت همو لایق قبول به انشاءالله به بونه مانگی رمضان پیروز و زوربه دایکان پرسیاری اوه من لیه کن که آیا اتوانن لمانگی پیروزی رمضان و لکاتی بروجو گرتن اتوانای اویان هی شیر بنیانا اما امرو حول دین ولامی او پرسیارانه بینوا یکم شد اگر بیتو من دالکه تمنی لخوار شش مانگ به پیوست نکا دایکا که بروجو به چونکه من دال لو تمنه نتوانی خواردنی که بخواه و اعتمادی سرکی لسر شیری دایکا بایا دایکان اگر بیتو من دالکان یعنی لخواه ششمان به باشتر وای بروجو نبن اگر بیتو من دالکه تمنی سرو ششمان به و توانه اوی های که شیر قطو بخواه یا خواردنی که بخواه دایکا که اتوانه بروجو به بلان به مرجه که اتوانه بروجو به که لو ماوی که توانه خواردنی هی ابی تعویزی او خواردنانه بکا که بروج نیخواه او خوردنانه چین که ابیت های زیاد بونی شیر دایکانه ابیت دایکه که خو آوش لمنیه کی زور زور خو باید پیوسته لو ماوی بینی بر بانگو پاشه و پیوسته شش بانو پرداخ او بخواده هر وها ابیت او خوردنانه بخوا که شلمنی زوری تیا یعن و کشربت ماستا و او کی زور بخوا شوربه بخوا پیوسته او خوردنانش بخوا که ریشالی زوری تیا و کو سوزه و میوه زۆربەی دایکان پرسیاری ئەوەش ئەکەن لە چ کاتێکە نابێ بەڕۆژوو بن ئەو کاتانی کە ئەگەر بێت و دایکەکە هەست بە ماندووبوونێکی زۆر بکە یان ئەگەر بێت و هەست بە گێژبوون بکە یان ئەگەر بێت و دایکەکە نەخۆشی شەکرەی هەبێت بۆ منداڵانیش ئەگەر بێت و منداڵەکە گریانێکی بەردەوامی هەبێت یان منداڵەکە بێتاقەت بێت یان ئەگەر دایکەکە هەست بکە منداڵەکەی تووشی وشکبوونەوە ببێت یان کێشی کەم ببێت چۆن ئەزانی منداڵەکە وشک بێتەوە ڕۆژانە خۆی منداڵ لە کاتی نۆرمەڵە شش بۆ نۆ دایبی ئەگۆڕێت ئەگەر بێت و کەمتر بێت دایبی گۆڕینەکەی لە شش بۆ نۆ کەمتر بێت کەواتە منداڵەکە تووشی وشکبوونەوە بووە بۆیە پێویستە دایک لەو کاتەیە بەڕۆژوو نەبێت بۆ ئەوەی تەندروستی خۆی و منداڵەکەی بپارێزێت.